یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان بە پێکهێنانی هاوپەیمانێتی کوردستان بۆ هەڵبژاردنی پێشوەختی ئەنجومەنی نوێنەرانی عێراق قۆناغێکی تر لە پەیوەندی سیاسیەکانیان دەست پێدەکەن بۆ کارکردنی پێکەوەیی و هەنگاونان بۆ بەدیهێنانی ئەو ئامانجانەی سەرۆک مامجەلال و نەوشیروان مستەفا لە ساڵانی 2012 و 2016دا لە دوو ڕێککەوتنی سیاسیدا دیاریان کردن. سەرۆک مامجەلال و نەوشیروان مستەفا وەک دوو هاوخەباتی دەیان ساڵا لە هەردوو ڕێککەوتنەکەدا نەخشە ڕێگایەکیان دیاری کرد بۆ کارکردنی پێکەوەییان بۆ گۆڕینی هاوکێشەی سیاسی و نووسینەوەی دەستوورێکی مەدەنی پەرلەمانی و ئەنجامدانی چاکسازی ڕیشەیی لە کۆی جومگەکانی حکومڕانی و سەربەخۆیی و دەسەڵاتی دادوەری و فراوانکردنی ئازادی ڕادەربڕین و ڕۆژنامەگەری. جگەلەوەش هەردوو لا کۆک بوون لەسەرەوەی یەکێتی و گۆڕان هەنگاوی کاراتر بنێن بۆ نزیکبوونەوەی زیاتر. بە جۆرێک لە داهاتوودا هەردوو حەزب یەک بگرنەوە و پێکەوە کاری سیاسی و پەرلەمانی بکەن بۆ بەدیهێنانی ماف و داخوازیەکانی خەڵکی کوردستان. لە ئێستاشدا دوای کۆچی دوایی سەرۆک مامجەلال و نەوشیروان مستەفا سەرکردایەتی هەردوو حزب پێکەوە کار دەکەن بۆ بەدیهێنانی ئەو ئامانجانی سەرۆک مامجەلال و نەوشیروان مستەفا لە ڕێککەوتنەکاندا وەکو ستراتیژی کارکردن دیاریان کردوون. پێکهێنانی هاوپەیمانی کوردستانی بۆ هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق یەکەم هەنگاوی کارکردنە بەو ئاراستەیە. یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕان لەم هاوپەیمانێتیەدا کە یەکەم هاوپەیمانیە لە نێوان لایەنەکانی کوردستاندا جەخت دەکەنەوە لەسەر پاراستنی سەنگ و پێگەی کورد لە ئەنجومەنی نوێنەران و هەوڵدان بۆ یەکگوتاری و یەکهەڵوێستی بۆ بەدیهێنانی مافە سیاسی و دەستوریەکان لە خولی داهاتووی ئەنجومەنی نوێنەرانی عێراق.